فێرخوازانی پۆلی 12 سڵاو لەم ڤیدیۆدا باسی ریدینگی یونت 5 دەکەین کە باس لە دابینکردنی خواردن و ئەو کێشانێک کە ڕوبەڕووی دەبینەوە و هەروەها چارەسەری ئەو کێشان دەکات. بۆ ئەوەی لەم ریدینگە تێبگەیت و ئاسان بێتەوە لات سێری ئەم ڤیدیۆ بکە تا کۆتایی. لە ریدینگی یونت 5دا تێکستێکمان هەیە بە ناونیشانی What on earth are we going to do about food? چیمان پێ دەکرێت دەربارەی خواردن. It's written by Sam Carter لەلایەنی Sam Carter نووسراوە who is the director of Only One Word کە بەڕێوەبەری ڕێکخراوی Only One Word. تێکستەکەمان بەم شێوە دەست پێ دەکات. The human population will probably increase by nearly a third by 2050. ژمارەی دانیشتوانی سەرزەوی دەشێت زیاد بکە by nearly a third بە ڕێژەی a third نزیکەی 1/3 واتە نزیکەی 30% by 2050 تاوەکو ساڵی 2050. And we had better prepare urgently for that situation. بۆیە باشتر وایە prepare urgently بە خێراترین کات خۆمان ئامادە بکەین بۆ ئەو بارودۆخەدا. We have only quite small amount of land and water. لەسەر زەویدا we have only quite small amount of land and water. ڕێژەیەکی کەممان هەیە لە ئاو لە وشکایی و لە ئاودا. بۆچی to produce the food we will need. بۆ بەرهەمهێنانی ئەو خواردنە کە پێویستمان پێێتی. وەکو دەزانین زەوی نزیکەی 75% ئاوە، بەڵام ئەو ئاو بۆ کشتتوکاڵی هەمووی بەکاردێنێ لەبەر ئەوەی بەشێکی زۆری یاخود زۆربەی ئاوی سوێرە کە بۆ کشتتوکاڵی ناتوانانی بەکاری بێنین. هەروەها وشکاییەکانمان زۆربەی شاخە یاخود بیابانە و هەروەها دەشێت شار بێ کە ناتوانین لەوێ کشتتوکاڵی بکەین و خواردنی پێویست بەرهەمبێنین بۆ دانیشتوانی سەرزەوی. بۆیە سەرچاوەکانمان سنووردارە، دەبێت بزانین چۆن بەکاری دەبێنین بۆ ئەوەی خواردن دروستکەین. لەبەر ئەوەی سەرچاوەکانمان سنووردارە تووشی هەندێک کێشە دەبین. And the first danger is that یەکەم مەترسیمان ئەوەیە. We will reduce these limited resources further. ئەم سەرچاوە شتیانەمانە کەمتر دەکەینەوە. کەی as we try to get more from them. کاتێ هەڵ دەدەین زیاتریان لێ وەرگرین، سوودی زیاتریان لێ ببینین، زیاتریان پێ بەرهەم بهێنین. وەکو دەزانین سەرچاوەکانمان سنووردارە، ئاو زەویکانمان سنووردارە. چۆن هەڵ دەدەین زیاتریان لێ وەرگرین بە کێڵدانی بەردەوام. So if for example بۆ نمونە if the land is overused زەویەک زیاد کشتتوکاڵی لێ بکرێ، وەکو دەزانی زەوی کشتتوکاڵی دەبێت ماوەیەک ساڵێک کشتتوکالە بکرێت و ساڵێک پشوو پێ بدرێ بۆ ئەوەی خۆراکی خۆی بگەڕێنێتەوە. بەڵام ئێمە بە بەردەوامی if land is overused زەویەک زیاد بەکارهێنرا and not farmed sustainably وای لێ دێ کە خۆراکی لێ نەمێنێ بۆیە بۆ ماوەیەکی زۆر جێبێهێڵدێ. بۆیە ئەگەر زەویەکەمان زیاد بەکارهێنرا if land is overused and not farmed sustainably و بۆ ماوەیەکی زۆر نەکێڵدرا کشتتوکاڵ لێ نەکرا it will often turn into desert. دەشێت یاخود زیاتر وایە کە ئەو زەویە دەبێتە بیابان. بۆ ئێمە زەویەکەمان زەویەکی کشتتوکاڵی بوو، هەوڵماندا زیاتر لێ بەرهەمبێنین، بەڵام لە ئەنجامدا لە کۆتاییدا بوو بە بیابان. Another danger comes when we create new farmland. ڕوبەڕووی مەترسیەکی تر دەبینەوە، ئەویش کاتێ زەوی کشتتوکاڵی نوێ دروست دەکەین create new farmland. بۆ نمونە زەویەکمان هەیە دارستانە یاخود گیایە، دارەکانی دەبڕین یاخود ئەو گیای لا دەدەین و هەوڵ دەدەین بەرهەمێکی تری لێ بچێنین بۆ ئەوەی سوودی زیاتری بۆمان هەبێت. بۆ نمونە take the Oklahoma dust bowl in the American Great Plains. ناوچەی Oklahoma dust bowl کە دەکەوێتە هەرێمی Great Plains لە ئەمریکا، وەکو ئەم نەخشەیە ڕوونی دەکاتەوە. This over a century ago سەدەیەک یاخود زیاتر لە سەدەیەک لەمەوە پێش this enormous region's ancient grassland گیای ئەم ناوچە ئەم هەرێمە گەورەیە was replaced by two crops. گۆڕدرا بە دوو بەرهەم، واتە گیای ئەو ناوچەی هەمووی لادرا و دوو بەرهەمی ترمان لەوێ چاند. ئەو دوو بەرهەمە چی بوو؟ corn and cotton گەنمە شامی و لۆکە which were grown very intensively کە بە شێوەیەکی زۆر چڕ بەرهەم دەهێنرا. واتە زەوێکمان هەبوو کشتتوکاڵی نەبوو، تەنها گیا بوو، گیاکەمان لادا کردمانە زەوی کشتتوکاڵی کە گەنمە شامی و لۆکەی بۆمان بەرهەم دەهێنا. تاکویستە شتێکی باشە. بەڵام then came the hot drought of the 1930s.
وشکە ساڵێکەی ساڵانی 1930کان هات. بێگومان وشکە ساڵیە The crops died. بەرهەمەکانمان وشکۆ بوو مرد و لەناوچوو. Worse, the light dry soil became dust. لەوە خراپتر لە وشبوونی ڕووەکانمان خراپتر ئەوە بوو کە the light dry soil خۆڵە وشکە نەرمەکەمان became dust بوو بە تۆز. And without either crops or grassland to hold it down و بەبێ بوونی هیچ لە ڕووەکەکانمان بەرهەمەکانمان کە وشکۆ بوو or grassland یاخود یاکەم کە خۆمان لاماندا to hold it down بۆ ئەوەی خۆڵەکەمان ببەستێتە زەویکەوە بانەی بە millions of tons were carried away in the dust storms. ملیۆنەها تەن لە خۆڵەکە بابردی و بڵاوی کردەوە لە بەگەردەلوولەکاندا. That spread south and east کە بڵاوی کردەوە بەرەو باشوور و ڕۆژهەڵاتدا. Much of it finally fell into the Atlantic. بەشێکی زۆری لە کۆتاییدا کەوتە زەریای ئەتلانتیکەوە. The land became useless. زەویەکەمان بێکەڵک و بێسوود مایەوە. And 2.5 million people had to move away. 2.5 ملیۆن کەسیش ئەبوایە ناچار ئەو شوێنیان ئاوارە بوون و ئەو ناوچەیان بەجێهێشت. Many west to California. و بەشێکی زۆریشی بەرەو ڕۆژاوە بۆ شاری کالیفۆرنیا. Those dust storms would never have happened if the grassland had remained. ئەو گەردەلۆتۆ زاوێنە هەرگیز ڕووی نادەدا ئەگەر گیاکەمان جێبهێشتایە. And if only the farmers had used less intensive techniques, ئەگەر جوتیارەکان بە تەکنیکێکی کەمترەوە یاخود زۆر بە شێوەیەکی تەکنیکێکی چڕەوە کشتتوکاڵیان نەکردایە, the disaster might also largely have been avoided. ئەو کارەساتە تا ڕادەیەکی زۆر دەمانتوانی خۆمان لێی دوورخین. We could and should have learned from that. دەمانتوانی و دەبوایە لەوە فێربووین. بەڵام بەداخەوە Today, ئەلەمڕۆدا, those similar things are happening. هەمان شت دووبارە بێتەوە و دووبارە ڕوودەدات. In China, Australia and Africa. لە وڵاتی چین و ئوسترالیا و هەروەها لە کشوەری ئەفریقا. تاوەکو ئێستا ئەو هەوڵانەی دامان بە مەبەستی ئەو بوو خواردنی زیاتر دروستکەین و سوود زیاتر لە زەویکانمان وەرگرین. بەڵام بە پێچەوانەوە تووشی کارەسات و قەیران بووین. So what are we going to do to produce more food and not less? بۆیە چی ئەنجام دەین بۆ ئەوەی خواردن زیاتر دروستکەین؟ Not less. نەک کەمتر. Many believe the answer is GM. زۆرێک باوەڕی وایە کە چارەسەرەکەمان GM. GM چییە؟ کورتکراوەی Genetically Modified Crops. بەرهەمە بۆ ماوەی دەستکاری کراوەکان. چۆن واتە؟ Scientists now can add useful genes. زانایان ئێستا دەتوانن بۆ ماوەی بەسوودەکان useful genes زیادیکەن from one plant to another. لە ڕۆکێکەوە بۆ ڕۆیەکی تر زیادیکەن to create something new. بۆ ئەوەی بەرهەمێکی نوێ دروستکەن ڕۆکێکی نوێ دروستکەن بە تایبەتمەندی جیاواز و باشترەوە. بۆ نمونە ئەگەر سێر ئەم وێنەیە بکەین دەبینی ئەم ڕۆکەمان هەیە تایبەتمەندی ئەوەی هەیە بەرگری نەخۆشی باشە واتە تووشی نەخۆشی نابێت بەڵام کێشەوەیە بەرهەمی کەمە بۆیە زۆر سوودی لێ نابینین. ڕۆکی دووەم بەرهەمی زۆرە بەڵام دووبارە سوودی لێ نابینین لەبەر ئەوەی بەرگری نەخۆشی زۆر کەمە. ڕۆکەکە بەرهەمەکە پێش ئەوەی بگات لە ناودەچێت. بۆیە زانایان تایبەتمەندیە بە سوودەکان بۆ ماوەی بە سوودەکانی ڕۆکی یەکەم کە بەرگری نەخۆشیە زیادی دەکەن بۆ ڕۆکی دووەم و وا دەکات ڕۆکی دووەم بەرگری نەخۆشی زیاد بێ و لە هەمان کاتە بەرهەمەکەی خۆشی دروست بێت و بتوانین سوودی زیاتری لێ وەربگرین. بۆیە ئەو ڕۆکەی نوێیە کە دروست دەبێت چۆن دەبێت something that might for example ئەو نمونەیە بەرهەمە نوێ کە دروست دەبێت بۆ نمونە produce more fruits میوەی زیاتر دروستەکە resist disease better بەرگری نەخۆشی زیاترە and uses less water than its natural parents و ئاوی کەمتری دەوێت بۆ گەشەکردنی لە باوانە سروشتیەکەی واتە لەو دوو ڕۆکەوەی کە لێ دروست کراوە. تاوەکویستە هەوڵماندا بەرهەمێکمان دروست کرد ڕۆکێکمان دروست کرد میوەی باشترە و بەرگری نەخۆشیشی باشترە و تایبەتمەندی باشی هەیە. However, there are worries that weeds could reproduce with the artificial GM. هەرچۆنێک بێ هەندێک نیگەرانیمان هەیە worries. نیگەرانیمان لە چی هەیە؟ that weeds گژوگای بێسوود
could reproduce دووبارە بەرهەم بێتەوە دووبارە دروست بێتەوە with artificial GM crops لەگەر بەرهەمە دروستکراوەکانی GMدا. چۆن ئەم ڕۆکە یاخود ئەم گژوگیایە بۆ ماوەی بە سوودەکانیش کاریان لێ بکات وەریگرێ و گژوگیایەکمان بۆ دروست بێت بەرگری نەخۆشی باش بێت و گەشەیەک باش بێت و ئاوی کەمتر بێت. بۆیە the weeds گژوگیاکە take the wonder genes بۆ ماوەیە بە سوودەکان وەردەگرێ ئەو بۆ ماوەی نمونەیانە وەردەگرێ and then take over the whole land و کۆنترۆڵی هەموو زەوی کشتتوکاڵەکەمان دەکات و داگیری دەکات. Hydroponics offers a different solution. Hydroponics چارەسەرێکی جیاوازمان پێ دەدا. Hydroponics چییە؟ پێشەوەی وەڵامتان دەمەوە با پرسیارێ بکەین. ئایا دەتوانم کشتتوکاڵی بکەم یاخود ڕۆکێک بڕوێنم بەبێ خاک؟ ئەگەر وەڵامەکەت نەخێرە سێری ئەم وێنەیە بکە کە هەمومان بینیومانە و کاتێک گوڵێکمان بۆ دێ لە کەسێکی ئازیزەوە دەیخێنە ناو پەرداخێکەوە و ئەو گوڵە بۆ ماوەیەکی زۆر گەشە دەکات و دەمێنێ. لەم بیرۆکەیەوە hydroponics سەری هەڵدا. So it starts from the fact لەو ڕاستیەوە دەست پێ دەکا that soil itself is not important to plants کە بوونی خاک گرنگ نییە بۆ ڕۆکەکان. They will grow as long as they get the soil's nutrients. گەشە دەکات و تا ڕۆکانمان گەشە دەکات مادام خۆراکی خاکەکە پێی دەگات. When plants are grown in liquids کاتێ ڕۆکێکمان هەبێت لە ناو شلەمەنیە گەشە بیڕوێنین و گەشە بکات which contains these nutrients و ئەم خۆراکی خاکەکە لە ناو ئەو شلەمەنیادا هەبێ and lots of oxygen هەروەها ئۆکسجینێکی باش they actually ڕاستیدا grow better and faster باشتر و خێراتر گەشە دەکات than plants in ordinary soil لەوەی لە ڕۆکێک کە لە خاکێکی ئاساییدا میڕوێنین. If humans ever lived in deep space or on Mars they could grow their crops this way. ئەگەر بێت و مرۆڤ لە بۆشای ئاسماندا بژی or on Mars یاخود لەسەر هەساری مەریخ they could grow their crops this way. دەتوانن ڕۆکانیان بچێنن بەم شێوەیە واتە بەکارهێنانی hydroponics. Here on Earth too لێرە لەسەر زەویشدا hydroponics might be the solution. Hydroponics دەکرێت چارەسەرەکەمان بێ واتە چارەسەری دابینکردنی خواردن. We could grow our crops in million places without soil. دەتوانین ڕۆکانمان بچێنین لە ملیۆنەها شوێن بە بێبوونی خاک. million places واتە لە زۆربەی شوێنەکان. چۆن بە کوردی خۆمان دەڵێن هەزارەهان شوێن واتە هەزارەهان جار واتە لە زۆربەی جارەکان یاخود لە زۆربەی شوێنەکان. So we could grow our crops in million places without soil. دەتوانین ڕۆکانمان بچێنین لە ملیۆنەها شوێن لە زۆربەی شوێنەکان بە بێبوونی خاک. Even in huge containers out at sea. تەنانەت لە ناو دەفری گەورە containers دەفری گەورە یاخود لە ناو بار هەڵگرە گەورەکان لە ناو دەریا واتە دوور لە خاک. As long as we started very soon to use hydroponics on a very large scale ئەگەر بێت و دەست پێ بکەین بە زووترین کات و hydroponics بەکاربێنین on a very large scale بە ڕێژەیەکی فراوان و زۆردا it really could be the answer to my question. دەکرێ وەڵامی پرسیارەکەمان بێ. پرسیارەکەم کام پرسیار ئەو پرسیارەی نووسەرەکە سام کارتر لە سەرەتایی پاراگرافەکەەوە یاخود ناونیشانی پاراگرافەکە دەستی پێکرد ئەویشەوە بوو What on earth are we going to do about food?